کوردیشت چاندیە؟ ئا کوردیم لێرە چاندووە. بچین تەمەشا بکەین؟ ئەی دەچین بڵام. ئەرێ وەڵا. وەڵا من لە خزمەتان دامە. وەڵا یا ڕەبی. بڵا شین نەبووە. شین نە بەس هەر پێم پیشان بزانم خۆی ئەی بەسەر ئەو چاوەی. لەوەیە شی بوو یان شین نەبوو ئەلە دۆرێ. ئەی کونجی و گوڵە بەڕۆژە و چی دیکە؟ ئەو کاتەی بلین ئێستا وەختی کونجییە. بلێ هەیە گەنمە شامی دەکە هەیە سۆی دەکا. ئێستا فەسلی ئەو بەرهەمانەیە. ئا تەماشای ئەوە سۆیە ها ئەوتە لێرەکانەیە. ئەوە سوێ کە گەورە دەبی بە کەسکاتێ سۆیە؟ بەڵێ ئەوەی پێشە سێ چوار سێ خەتن. ئەدی کونجەکەت لە چێە؟ کونجەکەش لەکەن ئەو تۆنە. هەعنی هەر لێک نێزیکە. لێک نزیکن لە پەناکەن. بڵا پێوەدی تازە بلێ شین دەبێت هاتن سەقەرەکە و هات دەر لە عەردەکەی. بەس هەر پێم خۆش لە بووم باسکی ئیشەکە کووە. وەڵا جا ئیشەکەی کونجێ تۆزێک ناخۆشە. با بچین لەوێ دەرباز بکەین وەرن لەگەڵم. وەڵا جام لە خزمەتاندا فەرموو. وەرە. با بزانم کونجیش کوە. وەنیە نەمان دیتیە کاکە وەڵاهی. بەخوای کاکە ئێستا هیچ شتێک هیچ ئیشەک بێ ماندی بوون نیە هیچ ئیشە. وەڵی حتا ئەخە پێ مادنەوی ڕزقیش حەڵاڵ نابێت. ئەرێ وەڵا ئێستا مەسەلە مەسەل ئەم بەرنامەی دەکەم وەنیە یەکەک تەمەشا دەکاتن ڕاشی لێ نییە لۆ خۆی چە مایکێکی دەستدایەتی و ئەوەی دەکا نارێ کاکە وەڵا سوێنێ زوو هاتتە دەرێ یا خەرماندی بووە هاتتە ئەو ڕێی وەنیە تخوا بەرێ وەڵا ئەوە سۆیە؟ ئەوە سۆیە ئێستا بەرینێ چار دانەی کردووە. سۆیە یانی خواردنی مریشک و ئەوانەیە. ئەوە دیکەی حەلە وردی دەکەن. بڵێن بڵێن وردی دەکەن و بۆ حەلەب لە ئاشی دەکەن ئێستا بەریدان ناوە. چەند جوانە. ئەرێ وەڵا کەسکاتی گەلەک خۆش و جوانە. بامیە شتیش تخوا دەوەرە با بڕۆین بچکۆ بچینە ناو شیناویەکە. دێڵە با بڕۆم بێرە دا بڕۆم بە قورعان ناوێرم. خۆ هیچی لێ نییە. یا الله بسم الله. تخوا بەڕاست ئەو بامیە؟ ئەو بامیە. ئەتو مایکەکەم جوان جوان لۆ بگرە با ئەم بسمەکەم بامیەکەی وەرە ئەتوش لەگەڵم وەرە. ئێستا بامیە پێگەیە؟ ئەدۆ تەبعەن یەکەم جارە ئەوها لە نزیک ڕا بیبینم ها. چون؟ یعنی ئەوها ببینم. ئەو بامیە. ئەو گوڵی بامیە؟ ئەرە ئەو گوڵەکەیەتی. ئەو بامیە چەند گەورە بووە؟ ئەو پیر بووە. پیر بووە؟ باشە بامیە کو دەست کەنجێ دەچینن کەنجێ لێ دەکەنەوە؟ تقریبا مانگی سێ دیکە مانگی چوار هەیە دیکە ئەوە. ئەدی کەنجێ ئەوەی دەکەن؟ چۆن؟ یعنی دەیدورنەوە؟ نادرێتەوە بلین بەس ها قلەکەی لێ دەکەیەوە. ئێ مەقسەد من کەنجێ لی دەکەیەوە بامیەکەی. ئەو کاتێکە کە پێگەی. بە چەند مانگی پێ دەکەیە؟ بە مانگەشی دێتە بەرهەمیش ئەو. ئەزە بامیە ها نازک و بچکۆکە و ئەرێ وەڵاهی ناحەقی نیە بامیە گرانە ها بەخۆ بامیەش گرانە وەشی دێ گرانە خی گرانە وەڵا ناحەقی نیە دەبێ قەقل لێ بکەیەوە ها قلەکی لێ بکەمەوە ئیحتیاجێ نەخوازم لێ نەخەسار بیتن. نا جا بۆ خەسارە بێ ئەوە بە هەونیەوە. ئەوە هەونی ئەو بامیە نیە؟ نا ئەو بامیە بڵان گوڵەکەیەتی. گوڵەکەیەتی کازان چیان بامیە؟ ئەوە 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 ئەوەتە. یەکویشی گوڵی بامی. ئەوە بەچێ دەرێن ئەرێ؟ ئەو چ دێن دێ دەرێ گوڵی بامی ئەو مەسەلەکەیە ئەوە نیە؟ ئەو کوردەش مەسەلەی لەسەر هەموو مەوزوعەکی هەیە وە نیە تخوا؟ ئەرێ وەڵڵا ئەو گوڵە چەند جوانە ها گوڵی بامیەی. وەڵی گوڵی بامیەی جوانە گەر یەکە گوتی بە گوڵی بامیەی دەچی پێتان خۆش بیتن. ئەوەیشتان شین نەبووە. نا لیکە قێسەکە. یەکەم و قەینە بە. ئەوە دەبێ ها قلقل لێ بکەیەوە. ئەرێ وەڵا دەبێ ئا قلقل لێ بەجدی وەڵاهی وەڵاهی ماندی دەبی. بەس کار ماندوو بووی فەقیرە سەعات 5 هاتووە ئێستا بۆی تەواو نەبووە. تخوا بکات. ئەوە ئافرەتیش نایە بیدوور. ئەرێ وەڵا ئەوە خێزانەکەی لەگەڵدا ئەوە. ئەها ژنیشی لەگەڵە. یاڕەبی قەلبیان ساغ بیتن. سلام یاڕەبی لەگەڵ هەموو لاشی یاخوا. ئەدی ئەوەی ئەو لۆلۆم لێ ناکەی ئەو قڵەکی پێگەیشتبی ئێ تخۆڵایی ئەها ئەو پێگەیشتی ئەو پێ نەگەیشتی هێشتان ئەرێ وەڵا ئەو ئەوەیە وشتە ڕەق دەبیتن دێتە خوارێ چەند خۆشە شتەکەی وا لە نێزیک ڕا بە خۆت ببینی ها ئەوە هێشتان پێ نەگەیە ئەوەش پێگەیە چەند جوانە ئێستا بامیە گچکۆکەی نەکەی مەرگە چی خۆش خۆش ها پەراسوشتی پێ بکەی و لەگەڵ برنجە چی خۆش و بەس فکرم لەکەن خواردنێ خواردنی خۆش. خواردنەکە تخوا هەرەوە ما بەکەلتیرە بەخوای.